کەسێک سحری لێکرا چۆن بزانێت کە سحری کرا و نیشانەیەک هەیە و چۆن خۆی چارەسەر بکا؟ عادەتەن ئینسان کە سحری لێکرێت تەوازنی تێگەچێ ژیانی خۆی، یعنی لە ژیانی ئاسایی خۆیان نامێنێت، تەوازنی ژیانی تێگەچێ. جاری وایە لە ڕووی خەوەوەیە، جاری وایە لە ڕووی خواردنەوەی. طبعا ئەمە دوا ئەوەی کە چوو لە طب بۆی دەرکەوت کێشەی نییە. ئێستا ئێمە خەڵک هاتووە ئافرەت وتوێتی من خەوم نییە، دومانە فەحسی ڤیتامینەکان و ئاسن و کانزاکان کە کردوێتی کۆمەڵی ڤیتامین و ئاسن و کانزای کەم بۆ چاک بۆتەوە، دوێتی خۆرپەم هەیە چاک بۆتەوە، عیلاجەکانی خواتر چاک بۆتەوە، سحر نەبووە. دە هەر ئەو ئافرەتە کە ئێمە وامان پێ دوی وەڵی چوون بۆ لای فڵان و فیسار و فیسار، ڕەشکەی یاومەتێ و خورمای یاومەتێ و ئاوی یاومەتێ و نازانم هەنگوینی یاومەتێ و دی ئەمانە بخۆ و بەسەریا خوێندوومە و چاکە بی و ئیسفادەشم لێ نەکردو قورئانی بەسەرا خوێندوم چاک نەبووم. ئێ ئاخر تۆ کێشەکە طبی بوو، کێشەکە سحر نەبوو. بۆیە سەیرەکەی تەوازنی تێگەچێ دوا ئەوەی کە دەرکەوت کێشەکەی طبی نییە. بێ جارێ ئافرەتان مادەی ئاسن و ڤیتامین بی و کالیسیۆم و ئەو بابەتانە ڤیتامین دی و ئەمانە کە کەم ئەبێ لە لەشیانە یەکسەر وازان سحریان لێکرا. سحریش نییە، ئەڵێ دایمە سەرمێشێ، شوێنێک لە لەشما لێیە، قاچم وایە، ئەمە هەمووی کەمی و ڤیتامینانەیە. پێویست ناکا بچن بۆ لای کەس، بڕۆن فەحس کەن و تەواو. جاری وا هەیە با بڵێین تەوازنی تێگەیان لە قسەکردنە، زۆر ئەڵێ یا هەر هیچ ناڵێ. جاری وا هەیە با بڵێین لە نان خواردنە تەوازنی تێگە، ئەگە یەگرێ بە شتێکەوە ئەیخوا، هەر هیچ شتێ ناخوا. جاری وا هەیە با بڵێین خەوی ناخۆشە بینێ دووبارە هەمووی وەکو بڵێ لە شوێنێکەوە بەریێنەوە. ئەمانە عەلاماتی زۆرە. ئەم عەلاماتانەش با بڵێین هیچی لە دەقا نەهاتووە بڵێ ئەمانە عەلاماتی سحرن. ئەگونجێ ئەو شتانەی لێ بقەومێ و سحریش نەبێ، بەڵکو ئەم عەلاماتانە بە تەجروبە زانراوە. هەیە 26 عەلامەت هێنێ، هەیە 11 هێنێ، هەیە 15 هێنێ. ئیتر تووڕەبوون و هەڵچوون و شەڕکردن و تەنگە نەفەس بوون و ئیتر غازاتی زۆری مەعیدە تەبیعی نەبێ و با بڵێین ترشەڵۆکی مەعیدە تەبیعی نەبێ و زۆر نیشانە ئەهێنن. با بڵێین لەرزین و بانمونە لە کاتی قورئان خوێندنا ئەبورێتەوە و ئەوە زۆر ڕوونە، یعنی لە کاتی قورئان خوێندنا بورێتەوە عەلامەتێکی زۆر ڕوونە، بەڵام سەبری لەسەر بگرێ با بورێتەوە، با بەردەوام بێ لە گوێگرتن چاکە بێت. پێویست بە ترسیش ناکات، چونکە بەڕاستی چ سحر بێ، چ چاوپیسی بێ، چ مەس بێ، هەرسێکی لە کێوەیە؟ شەیطان. شەیطانیش الله جل جلاله بارەوە فەرمێتی إن كيد الشيطان كان ضعيفا، فێڵ و پلانی شەیطان لاوازە.